ئەمڕۆ ڕۆژی جیهانی ئەو نەخۆشیە دکتۆر ڕزگار لێرێ کە بەڕێوبەری خۆپاراستنی تەندروستی سلێمانە دکتۆر دەمەوێت لە دەستپێک باسی ئامارەکان بکەین بۆ بزانین ئامارەکان چیمان پێڵێن و لە شاری سلێمانیش دۆخەکە چۆنە چونکە حتمما ئێمەش هاوشێوەی وڵاتانی دیکە هاوشێوەی و مرۆڤایەتی کاتێک شتێ دێتە پێشوانەیە ئێمەش لێی بەدەر نابین. سپاس. دیارە نەخۆشی ئایدز هەرچەندە ئەبێ ئەوە جیا بکەینەوە HIV positive جیایە لە ئایدز. هەچ کاتێک گەر کەسێک نەخۆشیەکەی گرت پێیڵێن بە ڤایرۆسی ئەیدز بە ڤایرۆسی HIV Human Immunodeficiency Syndrome positive ە بە ڤایرۆسەکەی کە positive بووی مەرج نییە نیشانە و تیاابێت جاری وایە دە ساڵ ئەڕۆیت نیشانە و نییە پ ساڵ بەڵام کە گەیشتە قۆناغی ئایدز ئەمە قۆناغی ترسناکە کە ئیتر نیشانە دەگمەنەکان و نەخۆشیە ترسناکەکانی لێ دەرەکەوێت. هەیە بۆنمونە توش بووە بەڵام دە ساڵیش نیشانەی ترسناکی نییە هەیە دوای چەند مانگە نیشانەکان دەست پێکا هەیە دوای ساڵێ هەیە دوای چەند ساڵێک لەبەرەوە HIV positive لە ئەیدز جیایە ئەیدز قۆناغی کۆتاییەکەیەتی دیاڵە دیارە بە گشتی بڵێن نەخۆشی ئایدز لە ساڵی 1970 بۆ یەکەم جار لە ئەمریکا دۆزرایەوانێ دوای ئەوەی سەرنجیان نا پزیشکەکان کۆمەڵێک کوڕ و کچی گەنج کە هێشتا تەمەنیان گەنجە نەخۆشی دەگمەن ئەگرن یان ئەمرن بە نەخۆشیەکی دەگمەنی گوازراوە نەخۆشی سیەکانیان بۆنمونە یاخود نەخۆشی شێرپەنجە ئەگرن پێی ئەمرن یان بەرگری لەشیان نامێنێ بە ئاسانی ڤایرۆسێکی ئاسان یاخود بەکتریایەک یان کوژێ ئەمە وای کرد کە پزیشکانی ئەوکاتی ئەمریکا بەدوایە بچن و دوای ئەوی پشکنینی خوێنیان بۆ چەند ژمارەیەکی زۆر لەوانە کرد کە لە خەستخانە کەوتوون و هیلاکن و ئەمرن پێی بۆیان دەرکەوت کە میکرۆبێکە تا ئێستا لە جیهانات بۆ یەکەم جارە ڕیپۆرتی بکەن ڕەنگە پێشترە بووبێ بەڵام دۆزینەوەکەی گرنگە لەو کاتە ناویان نا human immunodeficiency virus واتە ڤایرۆسی کەمکەرەوەی بەرگری لەش. کە دۆزیانەوە ڕێک پەلاماری بەرگری لەشی تۆیە، یانی ڤایرۆسەکانی تر پەلاماری شوێنێکی دیاریکراو لە لەش دێن، کۆئەندامی هەناسەیە یاخود کۆئەندامی هەرسە یا کۆئەندامی زاوزێ، بەڵام ئەم ڕێک ئەچێت لە قوە شەڕکەرەکەی لەشی تۆیە، هێزە گەورەکەی کە پارێزگە هێزە بەرگریەکەت ئەوە بێهێزەکا بۆی بە ئاسانی بە پەلەپیتکەیەک بە ڤایرۆسێک بمری. ئەو کاتە لە 83 وە دۆزیانەوانێ لەو کاتە خۆشگوزەران بوون، من ڤیدیۆیەکی کۆن کۆنی ساڵی 83م لایە کە وەزیری تەندروستی و پێم وایە سەرەک کۆماری ئەو کاتە ئەڵێن مژدە بێ خەڵکی ئەمەریکا ئەو نەخۆشیەی کە کوڕ گەنجەکانمان ئەکوژێ ئیتر چارەسەری بۆ دۆزینەوە بەڵام لەو ڕۆژەوە تا ئەمڕۆ کە نزیکەی بڵین 40 ساڵە تا ئێستا پێشکەوتن لە بواری چارەسەرەکەیا ڕوویاوە بەڵام بنبڕ نییە بڵێ کەسێک ئەگەر دەرمانم مایە لە ئایدز چاگە بێتەوە تەنها ساڵ ئەخەیتە سەر تەمەنی، نەخۆشیەکە ڕائەگری، دابەشبوونی ڤایرۆسەکە لە لەشیا ڕائەگری. لەو کاتەوە تا ئەمڕۆ جیان سنووری جیانی بڕی، ئێستا پێم وانیە دەوڵەتێک هەبێت لە جیانا بڵێ ئایدزم تیا نییە. هەموو سنوورەکانی بڕیوە. ژماری ئێستای جیان نزیکەی 40 ملیۆن کەس ئێستا لە لەم سەرگۆی زەمینەی کە ژماری دانیشتوانەکانمان نزیکەی حەو ملیار و نیوە، ئێستا 40 ملیۆن کەس نەخۆشی ئەیدزیان هەیە ئەم دەقەیە positive ە. باشە دکتۆر ئامارەکە بە بەراورد بە ساڵانی ڕابردوو لە بەرزبوونەوەدایە یان؟ سەیری کە حەتمەن تۆزێک کەمەکە بەڵام ئەو خواستە نییە کە ئێمە ئەمانەوێ 40 ملیۆن کەس positive ن باشە ئیستا لە پارە ملیۆن و نیوێک توش بووە ساڵانە بەڵام ئێمە ئەمانویست کەمی کەینەوە بۆ نمونەیان جیهان ڕێکخراوی تەندروستی جیهانی دەزگا تەندروستیەکان یانویست کەمی کەنەوە ملیۆن و نیوە بۆ ملیۆنێک بۆ نمونە پار چەند مردووە 600 هزار کەس بە ئەیدز مردووە ئەگەر حسابی کەی ڕۆژی پێم وایە ینی تقریبن 1000 کەسێکەکە کە بە ئایدز مردووە زۆرە ئەم ژمارەیە 600 هزار کەس گیانی لەدەستداوە دروشمی ئەم ساڵ اینجا ئەگەر بێینە سەر باسی ئەوەی ئەو دروشمە لە چی و ئەم ئێستا یادیەکەینەوە. وەڵا دکتۆر بە ئامارەکان پێش ئەوی تێپەڕین باسی سلێمانیشمان بۆ بکە. باشە دیارە هەرێمیش عێراقیش دەوڵەتانی ناوچەکەشمان یەکێکن وەکو هەموو جیهان ئەم نەخۆشیە هاتۆتە ناوە بۆ بە حوکمی بە هۆی چێوانێ یەتە ناوانێ کرانەوەی ئێستای جیان عەولەمە یانی جیانگیری ئاوەڵابوونی سنوورەکان، زۆربوونی دیموکراتیەت، بەکارهێنانی بێ سنووری تۆڕەکانی کۆمەڵایەتی، ئەوەی تۆ خواستە و ئەتێ بیبینی و بیبیستیت ئەتوانی لە تۆڕە کۆمەڵایەکانیە لە هەموو بابەتەکان. باشە بینین پەیوەندی چیە بە تووشبوون بە ئایدسەوە دکتۆر؟ ئاخر بۆ نموونە. مەبەستت ئەوەیە بۆ نموونە پەیوەندیەکان بڵاوتر دەکاتەوە دەتوانی کەسی جیاوازتر بناسی؟ پەیوەندیەکان بڵاوترەکاتەوانێ زیاتر ئیشارە ئەبیت یان زیاتر. لەگەڵ ئەو داواکاری و حەزەکانی خۆ تا بێ سنوورە بێ بۆ نمونە مەبەستمان لەوەیە ئەو سەربەستی ئێستا هەیە لە جیانە هەر لە ناوچەکەی ئێمەشا نییە کرانەوەی سنوورەکان گەشتکردن بە ئاسانی ڕۆشتن تێکەڵبوونی کۆمەڵگاکانی تر جاران وانە بوو هۆکارەکانی هاتوچۆ زۆر بۆ ئێستا ئەمانە هەمووی هۆکارن هەرێمی کوردستانیش تایەتی لە سلێمانیشا ئەوەی کە خەڵکی شاری سلێمانی بێ کە کورد بێت چونکە ئێمە ساڵانە خەڵکانی بێگانە ژیان لێرە ئیژەکەن چ بۆ ئیژیان بۆ کارێکی تر بێن پشکنینیان بۆکەین ئەوانەی کە خەڵکی دەرەوەی کورد نین ڕەگەزنامی یاخود عێراقی نین ڕەگەزنامی عێراقیان پێ نییە ئەگەر تو ئەوە یاسایەکە لە ڕێنماییەکە لە وەزارەتی تەندروستی عێراقیشەوە هەرێمیشەوە ئەگەر یەکێک پۆزەتیڤ بوو کچ بێ یان کوڕ بێ بێگانە بێ دەینێرینەوە بۆ وڵاتەکەی خۆی هەرێم دەینێرێتەوە بۆ وڵاتەکەی خۆی عێراقیش دەینێرێتەوە نابێ لێرە بمێنێتەوە بەڵام ئەوەی کورد بێ بە هیچ یاسایەک ناتوانانی ئەبێ بمێنێتەوە بەڵام لە ژێر چاودێریاێ ژمارەکەی ئەوەی کە مەبەستە ئێستا حەوت کەیسی پۆزەتیڤمانەیە لە سلێمانە باشە ڕێژەکە زۆر نییە ڕێژەکە لە چاو جیانە ڕێژەیەکی زۆر زۆر کەمە ئیستا ئەیدز لە سێ ناوچەی یاخود لە سێ دەوڵەتی جیهانە یان لە سێ کیشوەرا زۆرە لە کیشوەری ئەفەریقا یەکێکە لەو شوێنانی کە ئەیدزی تیا زۆرە لە هندستان لەگەڵ خواری ڕۆژەڵاتی ئاسیا بۆ نمونە وەکو تایلاند. باشە دکتۆر. ئەتوانین وەکو ناوچەی سوور ئەو ناوچانە دیاری بکەین؟ بەڵێ ئەو ناوچانەی گەرمن هۆکارەکەشی کە. بۆچی لەو ناوچانەیە دکتۆر؟ هەر یەکە و بە هۆکارێک، بۆ نموونە لە جنوبی شەرقی ئاسیا یەکێکە لە چونکە وڵاتانی. دکتۆر ببورە ئەتبڕم کاتێک باسی هۆکارەکەی لێتە پرسم بۆ نموونە لە وڵاتێک و ئەفریقا بۆچی ئەوەندە زۆرە ڕەنگە ئەو هۆکارانە وا بکا بەرچاو ڕوون بێ بۆ ئێمە کە هۆشیارەکە لێرە باشتر بێ زیاتر بڵاو بەڵێ بۆ بکرێتەوانێ نموونە هەر هۆشیارەکە. وڵاتە و بە هۆکارێک یاخود هەر کیشوەرە و بۆ نموونە لە کیشوەری ئەفەریقا یەکەم کەم دەرامەتیان کە ناتوانن کەیسە تووشبووەکان چارەسەر بکەن و بە پێی پێویست ڕێنمایی و دابڕانیان بۆ بکەن یاخود تێیان بگەیەنن کە چۆن نابێ تۆ چۆن هەڵسوکەوتەکەی بۆی نەیگوێزیتەوە کەواتە هەژاریان نەگەیشتنی چارەسەرەکان بۆی دوو بیر چەند بیر و باوڕێکی جیاواز لەوێ هەیە ینی بە نزیکەی پێم وایە سی دین لەوانەیە هەبێت بۆ نمونە فرە هاوسەرگیری تایە یەکێک لەوانە لە هەندێکیانە تا هەژدە و بیستیش ڕێگە پێدراوە فرە هاوسەرگیری و ئەم کۆمەڵە ئیشانە وای کردووە لە ئەفەریقا زۆر بێ، هندستان بە هەمان شێوە. جنوبی شەرقی ئاسیا واتە خواری ڕۆژهەڵاتی کیشوەری ئاسیا چالاکی سێکسی یان پەیوەندی سێکسی و کاری سێکسی تیا زۆرە، سەربەستی سێکسی بڵێین تا ڕادەیەک لەو پەڕی سنووریایەتی. ئەمانە هۆکارن بۆ ئەوەی کە لەم ناوچانە ئێستا گەرمترین ناوچە بن لە جیهانا. باشە دکتۆر دیارە پێش ئەوەی کە باسی سەربەستی سێکسیمان کرد کە هۆکارێکە بۆ گواستنەوەی ئەم نەخۆشیە جگە لە لە سێکس و سەربەستی سێکسی و ئەو حاڵەتانەی لە ڕێگەی سێکسەوە هۆکارە بۆ گواستنەوەی نەخۆشی ئایدز هۆکارەکانی دیکە چین تا هاوڵاتیان هۆشیار بن؟ دەست خۆش بۆی هاوڵاتیان بە باشی تیبگەن هەر وەکو بەڕێز و ئێمەش ئاماژەمان پێدا یەکەم هۆکار لە ڕێگای سێکسەوە گوێزرێتەوە بە مەرجێ بەرامبەرەکە و هەیبێت یەکێک لە دوانەکە هەڵگری ڤایرۆسەکە بن ئەگەر ساغ بێ نە بۆیە هەمیشە ئێمە ڕێنمایی هاوڵاتیان ئەکەین دەڵێین تۆ لە دەرەوەی خانەوادەکەت کە کاری سێکسی ئەنجام مەدە بە تایبەتی کە تۆ یەکێک کە نەیناسی نەزانی کێ پێشتر پشکنینی نەکردێ دواتر یەینە سەر و هۆکارانی ئایا چیمان کردووە بۆی ڕێگر بین لەوەی وەکو دەزگاکانی حکومەت وەک هاوڵاتی وەک تەندروستی باسی ئەوان ناکەین کەواتە هۆکاری سەرەکی لە سا حەفتای ئایدز بە سێکسە گوێزرێتەوە بە مەرجێک بەرامبەر یەکێک لە دوانەکە هەڵگری نەخۆشیەکە بن. هۆکاری دووەم لە ڕێگای خوێنەوەیە باش. بەڵام ئیستا ئەمە زۆر کەم بۆتۆ لە جیانا بۆ؟ کەس ناتوانێت ڕاستەوخۆ خوێن بان بە بەرامبەرەکەی تا پشکنینی بۆ نەکرێ. ڕاست. ئیلا خوا نەخواسە لە حاڵەتێکی کاریسەی زۆر گەورا کە تۆ فریا نەکەوی خەڵک زۆر خوێنی بێ ڕێک خۆبەخشەکان بێن ئەگینا ئێستا لە هەموو جیانا و لە هەرێمیشا و لە سلێمانیشا ئەگەر یەکێک خوێن بات لێی وەرەگرن پشکنینی بۆ کەن ئنجا ئیخەنە بانقی خوێنەوە بۆی بۆ یەکی تر بەکار بێنێ پشکنینی ئەیدزیشی بۆ ئەکەن ئەمە هۆکاری دووەمە هۆکاری سێیەم لە ڕێگای دەرزیلیان بە تایبەتی کێ لەوانەی خوانەخواسە ئالوودە بوون بە مادە هۆشبەرەکان کاتێک کە یەک دەرزی بۆ هەمویان بەکارێن و یەکێکیان توش بووە ئەگەر یەکێک لە مادە ئەوانەی کە ئالوودە بوون بە مادە هۆشبەرەکان یەکێکیان پۆزەتیڤ بێ عادەتەن بەداخەوە لە ئەوروپا بە تایبەتی ئەوانە کاری سێکسی زۆرەکەن کە ئالوودە بووە کاتێک کە هەمان دەرزی هەم دەرمانی تایە بە ڕیز لە خۆیان نیەن ئەگەر یەکێکیان توش بوو بێ ئەیگوێزێتەوە بۆ ئەوانە کەمترینی لە ڕێگای بڵین بۆ نمونە ئەگەر تۆ عملیاتێکی قوڵی کرد ئەدەواتەکان پیس بوو بێ بەوەیان دکتۆری دان ئەمانە. تا ئێستا لە جیانا من زۆر بەدواداچوونم بۆ کرد بۆ نموونە گەر کەسێک ئایدزی هەبێت دانی دەرێنا عادەتەن دکتۆری دانەکە لە ئۆڤنا تەعقیمی کەلوپەلەکانیەکە بە کحول عاتەن بە کحولی ژەمرێ بێجگە لەو ئامێرانە بە کحولی لە سا 70 وەگەوەی لە چۆن لە ڤایرۆسی کۆرۆنا بەکارمانێنا بەوانە ئەمرن ئینجا ئایدز لە ڕێگای ما باقیتری لە ڕێگای بۆ نمونە تەوقەکردن ناگوێزرێتەوە توانی تەوقە لەگەڵ یەکێکا بکەی کە ئایدزیە بێ بە کەوچکەکەی و نان بخۆ حتا بۆنم بۆ نمونە بە ماچی سەتحی ماچی ڕووکەش ناگوێزرێتەوە ئیلا ئەگەر لێوی یەکێکیان برینار بێ و هەی هەردووکیان برینار بێ و بڵێین لیکە و شلەی ناو دەمەوە ئەگوازرێتەوە؟ نا لیکیش حتا نا کە نەچێتە ناو خوێنەوە ڕاستەوخۆ ناگوێزرێتەوە ئەو کاتەش ئەبێ بە بریناری ئەگەر بۆ نمونە بە ماچی قوڵی پێڵێن ئەبێ لێوی هەردووکیان برینار بێ و بچێتە ناویوانێ یعنی ئەمەیان نییە لە عالەما من سی ساڵە دکتۆرم و ئایدز ئەگەر سپاس لەو کاتەوانەی کە لە خۆپاراستنیش کارەکەم ڕەنگە 20 ساڵ زیاتر بێ زۆر لە سەرچاوەکانی جیان و هۆکارەکانی تا ئێستا بەوانە ڕووی نەیاوە ئللا لە سا هەفتای بە کاری سێکسیە بە تایبەتی لە سێکسی شا سێکسی توند و تیژ ینی عەنیفی پێ ئەڵێن بەو بەو سێکسانە کە هێزی تیا بەکاربێنیت و ئەندامەکان بە قوت لە یەکتر ینی کە ئەندامی نێر و مێ بچێتە ناو یەک و بەهێز لێی بخشێنی یان ئەوانەی کە بە زۆری سێکس لە دواوە ئەکەن بە عونفی و دواییش باسی هۆکارەکانی خۆپاراستنەکەین کە لەوانەشا چی بکەین چیمان کردووە ئەمانە ڕێگا سەرەکیەکانی ئایدزن بەس دڵنیابن لە سا حەفتای بۆ 75ی هۆکارەکەی سێکسە لەگەڵ بەرامبەری نادیارە کە نەزانیت باری تەندروستیەکەی چۆنە. باشە دکتۆر هەڵبەتە بێینە سەر خۆپارێزیەکان لەبرەی هاوڵاتی هۆشیار بێت خۆی بە دوور بگرێت خۆپارێزیەکان چی؟ بەسەرچاو ئێمە چیمان کردووە یەک من حەزەکەم لێرەوە پۆڵێنی بکەم یان ڕیزبەندی بکەم چیمان کردووە لەسەر ئاستی تەندروستی یان چی کراوە لەسەر ئاستی تەندروستی ئەرکی دەستگاکانی تر چییە ئەرکی هاوڵاتی خۆی چییە؟ ڕاستە کەواتە. ئەوەی کە کردوومانە ئێستا بۆی ئەیدز بۆ ژمارە کەمە بمێنێتەوانێ و کە ئەیبینن بۆ هەموو کەسێکی کورد و بێگانە کە بێتەوە لە دەرەوەی وڵات یەکەم شت چ لە سنوور بێت چ لە نشینگەکان بێ ئەبێ پشکنینی ئەیدزی بۆ بکەین یەکێک لە پشکنینەکانەوەی بزانین هەڵگر نییە ئەگەر بێگانە بوو بۆ نمونە بڵین هاوڵاتی عێراقی نەبوو دەنێرێتەوە بۆ شوێنی خۆی هاوڵاتی عێراقی بوو پشکنینی بۆکەین ڕێنمایی ئەینێسە ئەگەر یەکێ پۆزیتیڤ بوو چی لەکە ئەگەر کورد بوو بۆ نمونە خۆ تۆ بەپێی یاسای مافی مرۆڤ ناتوانی بینێریتەوە بەڵام یەک ئێمە بۆی بڵاو نەبێتەوە گەر کەسێ پۆزیتیڤ بوو بزانین خێزانی هەیە یان بە پێچانەوە گەر ژنە مێردی هەیە ئەبێ ئەویش بێ بۆ پشکنین کەسە نزیکەکانی لە ئیشەکە لە خێزانەکە لە کۆمەڵگا ئەوانەش پشکنینی بۆکەین بۆی بزانین ئەوانەش توش نەبووە ئەگەر ئەم کەسەمانەوانێ بۆ نمونە ژن و مێرد بوون پێی ئەڵێن کە ئەبێ سێکس لە ڕێگای کۆندۆمەوە بکە ئەبێ کۆندۆم بەکاربێنێ بۆی بە بەرامبەرەکەی و هەموو چەند مانگ جاری گێتۆ پشکنینی بۆ بکەین ئەینێرین بۆ چارەسەریش بۆ ئەوەی کە چارەسەری دەرمان وەرگێ مانگانە دەرمان وەرگن و پێی ئەڵێن کە نابێت تێکەڵی ئەم شوێنانە بێت ئەبێ هەموو کاتێ لەگەڵ هاوسەرەکەی کە سێکسی کرد کۆندۆمی پێ بێ هەوێیەکمان بۆ کردووە هەڵگریەتی کە ئەڵێن ئەمە پۆزەتیڤە بە بەردەوامی سەردانی ئێمە بکا و چارەسەر بکا و دەوروبەرەکەی پشکنین ئەمە خاڵی یەکەم کە ئەوانەی کە دێنەوە دوو هەموو ئەوانەی کە ئێستا عملیا دەکەن یعنی نەشتەرگەری ئەوانەی نەشتەرگەریەکەن مامناوەند و قورس ئەبێ پێش نەشتەرگەریەکە پشکنینی ڤایرۆسی بکە بە تایبەتی بۆ ئایدز بۆ خۆ گەر پۆزەتیڤ بوو ئەمە مانای وانە بڵین بمرێ پشکنی نەشتەرگەری بۆ ناکەین نە بەس بۆی نەگوێزرێتەوە دکتۆرەکە بێ دوو ماسک بکا بۆ نمونە دوو دەستکێش بکا خۆپارێزی بۆ ستافی نەشتەرگەریەکە بەڵێ بۆ هەمووی ئەبێ بیکا و بۆ خۆشی لە ئایندا کە هەمان شت ناسنامەکەی بۆکەینی تەندروستیەکە و بە هەمان شت هاوسەرەکەی هاوژینەکەی مێردەکەی ژنەکەی کەس و کارەکەی هاوڕەکانی بانکەین پشکنینیان بۆکەین ئەوەی نزیکن لەگەڵیانە لە کۆمەڵگا خاڵی سێم لە ئەوانی بەشی گورچیلە هەموو کەسێک کە لەبێ گورچیلە بڵین بۆ نمونە غەسلی گورچیلە شتنی گورچیلەی بکە ئەبێ فاسی ئایدزی بۆ بکەین خاڵی چوارم ئەوەی کە گرنگە لام ئێستا بە وەکووتمان بە هۆی ئەوەی کرانەوەی کۆمەڵگای لە هەموو پارێزگاکانی هەرێم و عێراقیش چەند شوێنێکی گشتیمانەیە وەکو یانەکانی شەوانە و نادیەکان و ئەم شوێنە گشتیانە ئێمە هەموو ئەو ستافە کوڕ و کچانەی کە لەوێن نایەڵین ئیش بکەن هەتا پشکنینیان بۆ نەکەین و هەموو سێ مانگ جارێکیش پشکنینەکەیان بۆ دووبارە ئەکەینەوانێ. هەموو ئەو کوڕ و کچە گەنجانی لە یانەی شەوەکان لە کڵەپەکان لە هەر شوێنەکە کە شوێنی گشتیە کارەکەن پشکنین بۆ ئەم کوڕ و کچانە ئەکەین کورد بن عەرەب بن بێگانە بن پشکنینیان بۆ کەین بزانین هەڵگر نیە گەر هەڵگر بوو نایەڵین ئەو کارە بکە ئەمە خاڵێکی ترە کە ئیکەین چوار پرۆسی هاوسەرگیری ئیستا هەر کەسێک کە بیانەوێ هاوسەرگیری بکەن پێشەوەی پەیوەستنامە شەرعیەکە بکەن پێشەوە دەیان نێرین بۆ بەشی هاوسەرگیری ئەبێ پشکنینی بۆ بکەین یەکێک لەوانە پشکنینی خوێنە بۆ ئەیدس کە پشکنینمان بۆ کرد بۆی بزانین ئێمە تەندروستین بۆ کە پشکنینمان بۆ پێ ڕم بە پرسی ئێگەر ژن و مێردێکیان پۆزیتیڤ بێ و ناڵین هاوسەرگیری لەگەڵ مەکە بەڵام ڕێنماییەکان ئەین بە هەردووکیان ئەبێ چۆن کۆندۆم بەکاربێنێ چۆن ئەم دەرمانانە بەکاربێنێ چۆن ئەوە بکات چاودێری پزیشکیا بێت بەڵێ ئەبێ چەند مانگ جارێک بێتەوە پشکنینی بۆ بکەین چارەسەرەکانی ئەمەیە بە بەردەوامی وەری بگرێ ئەمانە بەگشتی ئەو ڕێکارانەن کە ئێمە لە نەخۆشخانە و لە نشینگەکان و لە شوێنە گشتیەکان ئەیگرینە بەر بۆ ئەوەی ڕێگر بین لە هاتنە ناوەی زیادکردنی ڤایرۆسەکە هاتنە ناوەی بۆی سنووردارکردنی. ئەنجا مایەوە سەرەوەی لەسەر ئاستی هاوڵاتی پرسیارەکە دەوەیە چ ڕێنماییەک دەیە بۆی خەڵک پارێزراو بێ؟ ڕێنمایی ئێمە بۆ هاوڵاتیانی بەڕێز چ لە ناو شاری سلێمانی هەرێم دەرەوەی وڵات بن یەکەم دوورکەونەوە لە کارێکی سێکسی لە لەگەڵ بەرامبەرەکەیانە کە نەناسراوە پشکنینی پێ نییە. بە تایبەتیش لە دەرەوەی وڵات یان لە یانەکان لە شوێنە گشتیەکان لە کڵەپەکان لە ئەمانە دوو خوانە خواسە ئەگەر ڕێک کەوتە ئەوروپا و هەر شتێ بوو بە هەر حڵێ بوو ئەبێ دڵنیانە بووە لە بەرامبەرەکەی مرینێکی جیانەیە کۆندۆم بەکاربێنێ یەکێکە لە پارێزەرەکانی کە ئەبێت خۆی پارێزێت لە نەخۆشیەکە. سێ، خوا نەخواستە هەچ کاتێکیش گومانی کرد بێ بۆ پشکنین زۆر ئاساییە، تەنانەت ئێمە ئێستا لە بەڕێوەبەرایەتیەکەی من هەیە لە تاقیگەی ناوەندی هەیە حتا توانێت بۆی هاوڵاتێکە گەر بێوێ ئیحراج نەبێ ینی شەرم نەکا ئەتوانێت ناوی خۆی نەڵێ بە کۆدێک پێمان بڵێ بڵێ من ناوم کۆ ئەلف با جیمە ئێمە تۆماریەکەین کێشەمان نییە بۆی بزانین نەتیجەکەی چییە. چونکە بەمە زوو ئەیدۆزینەوە ڕێگرە بین لە گواستنەوەی بۆ کۆمەڵگا و بۆ خەڵکی تر. ئێستا پشکنینێکی ئاسانە، شەرمەزارکەر نییە، ئەوەی خەڵک تێیەگا زۆر ئاسانە، ئەتوانێ هاوڵاتیان بێن ئەو پشکنینانە ئەنجام بدەن. بەڵێ دەستەکانت خۆش بێت دکتۆر گیان. زۆر سپاس. سپاس بۆ ئێوەی بەڕێزیش. هیوادارم کە هاوڵاتیانی بەڕێز دوا پەیامم ئەوەیە کە ساڵانە بۆ لەم ڕۆژە یادیەکەنەوە لە ساڵی 1998 ەوە ڕۆژێکیان دانا کە پێڵێن ڕۆژی ئایدزی جیهانی وەکو هەموو نەخۆشیەکانی تر مەبەست لەم ڕۆژە چییە کە قردێلیەکی سوورکراوە و سوورەکە بە مانای ئەم نەخۆشی خەتەرە ترسناکە گرێکەشی بە مانای با هەمومان دەستخێنە ناو دەستی یەکەوە بۆ ئەوەی کە ڕێگر بین لە بڵاوبوونەوەی نەخۆشی ئایدز بە ڕێنماییە تەندروستیەکان و داواش لە هەموو دەزگا تەندروستیەکان ئەکا کە هاوکار بن پێوەی دروشمی ئەمساڵیش بۆ زانیاری بەڕێزتان ئەڵێ End Inequality Inequality End AIDS یعنی با هەموومان نایەکسانی لە چارەسەرە بۆ نمونە بۆ ئەفەریقا کەس نەبێ یارمەتی با ئەو هەموو کەیسەی تیابێ یان هندستان با ئەڵێ نایەکسانی لە چارەسەرا کۆتایی پێ بێنین ئەمە دروشمی جیهانی و کۆتاییش بە ئەیدز بێنین سپاس بۆ ئێوە و بەو هیوایی کە ئەم ژمارەی ئێستاش لە هەرێم و لە کوردستان و لە ناوچەکەی بتوانین کەمی بکەینەوە کە هەرچەنە ژمار کەمە بەڵام ئێشتاش خواستمان لەوە زیاترە و کەمتریشی بکەینەوە سپاس. زۆر زۆر بەخێراتی دەست خۆش. زۆر سپاس بۆ دکتۆر ڕزگار عەلی بەڕێوەبەری خۆپاراستنی تەندروستی سلێمانی.